برینك پرگرانه بیت حال من ویرانه گاوا از تن بینم ناوا دل من تالانه گاوا از تن بینم ناوا دل من تالانه دەنگ خۆش کاک عەبدولقەهار ڕەئی جەنابت؟ ئەمە حەوجەی ناکە چ تشتت دی بێژت گەلەک جوانە دەست خۆش دەنگی زۆر باش گەلەک. دوو کاک میکائیل؟ بەڵێ دەست خۆش زۆر جوان. تۆ دکتۆرە؟ ئەمن دەڵێم زۆر باشە بەس وەختی گۆرانی دەڵێیت حەرەکەتی دەستت بکە بۆ خۆشی وەنیە؟ بەڵێ. الموهیم کاک میڤان فەرموو. پیرۆز بێت. پیرۆزە. وەرە بزانم چیت کرد وەرە. دەست خۆش ئەمیش وەرگیراوە هەستت چۆنە؟ زۆر زۆر دڵخۆشم. وەڵا نەترسای؟ وەڵایی وەکو ترسان ئینسان هەندێک ترسی هەت بیت بەس پوڕ ڕادەش نەبوو.